ئەمریکاییەکان هەموو ساڵێک لە ڕێکەوتی چواری مانگی حەوتدا بە بۆنەی یادی سەربەخۆی وڵاتەکەیان جەژن و شادی دەگێڕن و بەشکۆوە یادی ئەم بیرەوەریە بەرز ڕادەگرن. تۆماس جەفرسۆن و بنیامین فرانکلین دوو کەس لەوانە بوون بە واژۆکردنی بەیاننامەی سەربەخۆیی لە سەڵاتی ئیمپراتۆری بریتانیان ڕەتکردەوە و کۆلۆنیەکانی ئەمریکای باکووریان وەکو دەوڵەتی ئازاد ڕاگەیاند. ئەم ڕووداوا پەیوەندی بە واژۆکردنی جارنامەی سەربەخۆی ئەمریکاوە بوو کە لەلایەن دامەزرێنەرانی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا باوکەکانی دامەزرێنەر لە 4/7/1776دا هاتە ئاراوە و ئیدی ئەمریکا پێینایە قۆناخی سەربەخۆیی و ڕۆژ بەڕۆژ گەشەی کرد. دوو کۆنگرا نوێنەرایەتی 13 کۆلۆنی ئەمریکای کۆ کردەوە لە کۆنگرەی دووهەمدا لە فیلادلفیا لە ساڵی 1775دا جارنامەی سەربەخۆیی واژۆکرا و شەڕی سەربەخۆیی ئەمریکا ڕاگەیەندرا. ئەو شەڕەی لە کۆنوۆرد و ماساچوسێت لە مانگی حەوتی هەمان ساڵدا هاتە ئاراوە تاکو ساڵی 1783 واتە بۆ ماوەی 8 ساڵ بەردەوام بوو. ڕاگەیەندراوی سەربەخۆیی ئەمریکا لەلایەن تیمێکی 5 کەسی داڕێژرا بوو کە تێیدا هاتبوو هەموو مرۆڤەکان بەرانبەرن مافی ژیان ئازادی و بەدواتە چوون بۆ بەختەوەریان هەیە. ڕەشنووسی بڕیارنامەی سەربەخۆیی ئەمریکا لە 28/6/1776 پێشکەشی کۆنگرێس کرا و لە دووی مانگی حەوتی هەمان ساڵدا بە یاسایی کرا و لە 4 مانگدا بە فەرمی پەسەند کرا. دەقی ڕاگەیاندنی سەربەخۆیی بۆ یەکەم جار بە دەنگی زەنگ و یاری ئاگرین لە گۆڕەپانەکانی فیلادلفیا خوێندرایەوە. ساڵی 1777 لە شاری بروستۆل لە ویلایەتی رۆد ئایلەند ڕۆژی سەربەخۆیی بە دەنگی تەقەی 13 تۆپ لە بەیانی و ئێوارەی 4 جولای جەژنگیرە. ئەمە یەکەمین ڕێوڕەسمی فەرمی ڕێکەوتی چواری مانگی حەوت بوو کە لە ساڵی 1785ەوە شانازی شارەکە و نەریتی ساڵانەی سەربەخۆیی بووە. کۆنگرەی ئەمریکا ڕۆژی 7/7/1870 بە پشووی فەرمی بەبێ موچە دیاری کرد کەچی لە ساڵی 1938 بڕیارەکە گۆڕدرا و ڕۆژی سەربەخۆیی ئەمریکا کرایە پشووی نەتەوەیی بەبێ بڕانی موچە. ستەرکرد، کوردستان تیڤی، واشنگتۆن.